لە هەرێمی کوردستان سەرباری دزینی قوتی میللەت و دەوڵەمەندکردنی حزب و بنەماڵەکان بە باجی سەرشانی خەڵک و موچەی دزراوی فەرمانبەر دەسەڵاتداران دەستیان داوەتە نەریتێکی تەواو قێزەون و ناشرین کە ئەویش بە گەڕخستنی میدیای سێبەر و دابەستەی خۆیانە بۆ تەشهیرکردن بە نەیارانی سیاسی و پینە و پەڕۆی ئەو نەعەدالەتەی سەراپای کوردستانی تەنیوە لە دوو ڕۆژی ڕابردوودا بەشێک لە میدیای سێبەر و دابەستەی حیزبێکی دەسەڵاتی هەرێم بەربوونەتە جانی مامۆستا عەلی باپیر و کۆمەڵی دادگەری کوردستان تەنها لەبەرەوەی مامۆستا و حیزبەکەی لەبەری خەڵکدان و گەندەڵی و پاشەڵ پیسی دەسەڵاتداران ئاشکراکەن لە 28 ساڵی ڕابردوودا بەو شێوە ئیدارەدانە سەقەتەی کە ئەم وڵاتەمان پێ ئیدارە داوە کە ژێرخانێکی ئابووری ئەوانەی تۆمەت بۆ مامۆستا عەلی باپیر و کۆمەڵی دادگەری دروستەکەن و تەشهیریان پێکەن دەیانەوێ و ڕاستی حاشا هەڵنەگرە لە بیری خەڵک بەرنەوە کە لە کاتێکدا 31 ساڵ بەسەر ڕاپەڕین و حکمی دوو حیزبی دەسەڵات لە هەرێمی کوردستاندا تێپەڕێ ئامانجەکانی ڕاپەڕین نەک هەر بەدی نەهاتوون بەڵکو دەسەڵاتێکی لێبەرەم هات کە لە ئێستادا خەڵکی کوردستان تا ئاستی پەشیمانی لە ڕاپەڕین نیگەران و ناڕازین خەڵکی هەرێمی کوردستان باشە زانن دەسەڵاتدارانی ئێستا هەر ئەو کەسانن کە لەو پەڕی لاتیدا هاتنەوە سەرم وڵاتە و ئەو بەرهەمەی بەخوێنی خەڵکی ڕەش و ڕوود بەدی هات و ئامانج لێی دادگەری و خۆشگوزەرانی بوو ئەوان و کەس و کاریان چنیانەوە و ئێستا ژیانی خەڵکیش لە سایەی دەسەڵاتی ئەوانەوە لە دۆخی پێش ڕاپەڕین باشتر نییە خەڵکی کوردستان ئێستا جیرۆدەی دەسەڵاتێکن کە نەک هەر ژیانی ئەوانی کردۆتە دۆزەخ بەڵکو هیچ مانە و پیرۆزیەکی بۆ چەمکی کوردایەتی و نیشتیمان پەروەرەتی نەهێشتۆتەوە و خیانەتی لە خەڵک و خاچیش کردووە تاوڕادەیەی گەردادگایکی دادپەروەرانە بەرقرار بووایە تونترین سزای گەلیان بەسەردا دەدرا و تۆڵەی دەیان ساڵ لە حکومڕانی چەوت و خیانەتی جۆراو جۆریان لێ دەسەننەوە پارم لەبەر دەستدانی بدەمە کوڕەکەم داوای پارەی کردووە پارم پێ نەبووە منیشکم پێ نەکراوە سەرباری ئەم هەموو ستەم و قۆرەخکاری و نادادیە هەر کات دڵسۆزێکی ئەم هەرێمە دەست دەخاتە سەربرینەکان و لە نەهامەتی و هاواری خەڵکی و لە خەوی غەفڵەت بە ئاگایان دێنێتەوە خۆیان و کۆیلە و دەربارەکانیان بە ماچینەیەکی عەلامی و بە دەیان پەیجو میدیای سێبەر کە بە قوتی خەڵکی ڕەش و ڕووتی ئەم هەرێمە بەڕێواچن پەلامارە دەن و 1001 تۆمەتی بۆ هەڵدەبەسن لە کاتێکدا لە برینا و زەڕاندنی خەڵکانی دڵسۆز دەبوو سەدان ملیار دۆلاری دزراوی خەڵک کە لە بانکەکانی ئەوروپا و سەدان ڤێلا و کۆشک و تەلاریان پێ دروست کردوون و 1001 کۆمپانیا و سەروەتیان پێ پێچێناوە بۆ خەڵکی بگەڕێنەوە و پاشەڵی ناپاکی خۆیانی پێپاک بکەنەوە بەو شێوە ئیدارەی ئەم وڵاتەیان نەکردووە کە خۆیان پێی سەربەرز بن پێشێ لە دنیادا لامەردان و تۆمەت بەخشینەوە کە نەریتی دەربار و مشەخۆرەکانی سەر بەدەسەڵاتە لە کاتێکدایە مامۆستا عەلی باپیر و کۆمەڵی دادگەری لە سۆنگەی هەستکردن بە خەم و نەهامەتی خەڵک ڕوویدزێ و ڕاستەقینەی ئەم دەسەڵاتە مافیاییە هەڵدەماڵن و هەوڵەدەن خەڵک لە مافە سەرەتاییەکانیان هۆشیار بکەنەوە لە ئێستادا مامۆستا عەلی باپیر کە کەوتۆتە بەرهێرشێکی ناڕەوا و ئاست نزمی میدیایی دابەستەی دەسەڵات تاوانەکەی هەرەوەیە بە خەڵک دەڵێ ڕابن و داکۆشی لە مافەکانتان بکەن داواکە خەڵک هەموو ڕێگەیەکی مەدەنی و یاسایی بۆ سننەوەی مافەکانیان لە بنەماڵە چەتە و مافیاگەرەکان بگرنە بەر و چی دیکە عەنتەریاتی بازرگانەکانی کورتایەتی قبول نەکەن و بە درۆ و چەواشەکانیان فریو نەخۆن